زندانیانی سیاسی دەبێ ئازاد بکرێن. شەپۆلی دەست بە سەرکردنە سیاسیەکانی حکومەتی ئیسلامی لە ترس و وەحشەتی ڕژیم لە پەرەسەندنی ناڕەزایەتیە جەماوەریەکانەوەیە لە بارودۆخی ئێستادا. زیندانەکان و گرتووخانەکانی ئێران پڕن لەو ژن و پیاوانەی کە دروشمەکانیان ژن ژیان ئازادی و مردن بۆ دیکتاتۆرە. حاکمانی جنایەتکاری ئیسلامی زیاتر لە 326 کەسیان لە ناڕازیان کوشتووە، بە هەزاران کەسیان بریندار و بە پێی ئەو ئامارانەی لە بەردەستان لانی کەم 15,000 کەسیان زیندانی کردووە. هاوکات نوێنەرانی خامنەئی لە مەجلیسی حکومەتیدا خوازیاری سەزادان و تەعدامکردنی زیندانیانی سیاسین. بەرپرسانی وردوو درشتی حکومەتی هەراسان لە ڕوخانی ڕژیم چەنگو ددان پیشان ئەدەن و خوازیاری بانترین توندوتیژیەکانن بەرامبەر بە دەستبەسەرکراوانی سیاسی. ئامانجی ڕژیم لە دەستبەسەرکردنی بەرین و زیندانی کردنی بە هەزاران کەس لە ناڕازیان و هەڕەشەی عدەم لە ژمارەیەکیان بەرگرتن لە چارەنووسێکەکە لە چاوەڕوانی کۆماری ئیسلامیدایە. بەڵام لەمڕۆدا ئەم جۆرە هەڕەشانە بۆ کۆماری ئیسلامی ئاکامی پێچەوانەی هەیە. ترسی خەڵك لە زیندان شکاوە. ئاخێزی جەماوەری دوو مانگی ڕابردوو بەرەو ئەوە دەچێت تا لە درێژەی خۆیدا سەرانی کۆماری ئیسلامی لە تەختی دەسەڵات بکێشێتە خوارەوە. ئەم ڕاستیە ڕژیمی تووشی وەحشەت کردووە. ڕوون و ئاشکرایەکە خەڵکی تێکۆشەر نە زیندانیانی سیاسی لە زیندانەکاندا و نە بنەماڵەکانیان لە دەرەوەی زیندان بە تەنیا بەجێ ناهێڵن. لەگەڵ زیاتربوونی چالاکی دەستە جەمعی و ئامانجدار، پێکهێنانی کۆمیتەکان و گروپی هاوپشتی لەگەڵ زیندانیانی سیاسی لە نێوخۆ و دەرەوەی وڵات و بە دوورکەوتنەوە لە هەموو جۆرە تەفرەقەگەراییەک، کۆکردنەوەی یارمەتی ماڵی بۆ بنەماڵەی زیندانیانی سیاسی و بڵاوکردنەوەی دەقیق و بیرلێکراوی پێویستی دروشمی زیندانی سیاسی دەبێ ئازاد بکرێن وەحدەت بەخشی سەرجەم چالاکیەکان بێت. کۆماری ئیسلامی لە 43 ساڵی ڕابردوودا بە سەدان هەزار کەسی لە زیندانە سیاسیەکاندا ئەشکەنجە و زیندانی کردووە. لە دەیە 16 چەند هەزار زیندانی سیاسی لە ماوەیەکی کەمدا و بە شێوەی شاراوە ئعدام کرد. خاوەران ناوێکی ئاشنایە بۆ خەڵکە حکومەتی ئیسلامی تەنانەت زیندانیانی سیاسی ئعدامکراویشی بەبێ ئاگاداری بنەماڵەکانیان و بە شاراوەیی لە لعنەت ئاوا و شوێنەکانی تر ئەسپەردەی خاک کرد. بەبێ زیندان و زیندانیانی سیاسی حکومەتی ئیسلامی یەک ڕۆژیش لە دەسەڵاتدا نامێنێتەوە. خەبات بۆ ئازادی زیندانیانی سیاسی و دفاع لە بنەماڵەکانیان هەنگاوێکی جددیە لە خزمەت ڕوخاندنی کۆماری ئیسلامیدا و بنیادنانی نزامی کێشەکەتیادا باسێک لە ئعدام و هەواڵێک لە بوونی زیندانی سیاسی نەبێت. پێویستە لە بارودۆخی شۆڕشگرانی ئێستادا پێ بە پێ دروشمەکانی دیکە دروشمی زیندانی سیاسی دەبێ ئازاد بکرێت ببێتە دروشمێکی سەرەکی خەڵکی ناڕازی. ئەم دروشمە لە کۆنەوە یەکێک لە دروشمە کاریگەرەکان لە گۆڕەپانی خەباتدا لە دژی دیکتاتۆری بووە. ئەم دروشمە لە شۆڕشی 57دا بەر لە ڕوخانی ڕژیمیش ئاکامی هەبوو. لە ڕۆژی 3 خەزەڵوەری 57 واتە 3 مانگ و نیو بەر لە سەرکەوتنی شۆڕش هەزار زیندانی سیاسی بە دەستی بەتوانەی خەڵک ئازاد کران. بێگومان بە ڕوخانی حکومەتی کۆماری ئیسلامی دەرگای زیندانە سیاسیەکان دەشکێت و ئەو ئینسانە شەریفانەی کە بۆ گەیشتن بە ئازادی و دادپەروەری ئەشکەنجە و مەرگیان قبول کردووە بە سەربەرزی دەگەڕێنەوە نێو باوشی خەڵك و بنەماڵەکانیان. بەڵام تا ڕۆژی کرانەوەی دەرگای زیندانەکان پێویستە بە ملیۆن خەڵکی ناڕازی هەموو ئەوەی لە توانایاندایە بۆ بەرگرتن لە ئعدام و ئەشکەنجەدانی زیندانیانی سیاسی و بۆ ئازادکردنیان بەکاری بێنن.